خۆشەویستانەوە لەگەڵ بەڕێز دارا دێرین ڕاوێژکاری بزنس و مارکێتین گفتوگۆی تەوەرەکەمانە کرد وستمان ئەو شتە گرنگانەی کە پێویستەکە لەم تەوەرەیە باسی کەین هەبێت جا لەوەوە دەستمان پێکرد کە کاتێک ئەتەوێت ببیتە خاوەن کارێکی تایبەتی خۆت خاڵی دەستپێک قورسە کەمێک سەختە هەندێک جار هەیە هەندێک بەدۆداچوونەکەی هەندێک کەسمان بینە لە خاڵی دەستپێکا وەستاوە وتویتی بەخوا دەست نێمە هەمیشە باشترە بەڵام بەگشتی بڕیاردان لە خاڵی دەستپێک چۆنە دەبێت چۆن بێ کاتێک پیشە و کارێکی تایبەتی خۆمان دەبێت دەبێت بەدواداچوون و توێژینەوە و لێکۆڵینەوەمان هەبێت بۆ کارەکەمان بزانین ڕادەی سەرکەوتنی تا کوێ یان کەوتنی پڕۆژەکە چاوەڕوانکراوە یان چاوەڕوان نەکراوە و بە بازاڕکردن شێوازی بە بازاڕکردن ئێمە چەند دەتوانین شێوازی بە بازاڕکردن بۆ بەرهەمەکانی خۆمان بکەین چونکە ڕادەی سەرکەوتنی بزنس پەیوەستە بە بازر بە مارکێتینەوە یان بە بازاڕگەرییەوە چۆن بتوانین بازاڕگەری بۆ کارەکانمان دەست بخەین و ڕووبەڕووبوونەوەی قەیرانەکان لە کاتی دانانی پیشەیەک دەبێت چۆن بێ، جا قسەشمان لەسەر ئا ئەوە کرد ئەمانوت دوکانێک دانرێ سەرکەوتووە چاولێکەری ڕێک ئەچێ هەمان بابەت لە تەنیشتی دائەنێتەوە ئەمەش ئەم دیاردەیەش ئێستا شتێکی ترە ئەمەش چەند لە ڕووی بزنس و مارکێتینەوە قسەی لەسەر ئەکرێ کاک دارا دێرین ڕاوێژکاری بزنس و مارکێتین زۆر زۆر بەخێر بێی. سڵاو لێبێ کاک دارا. سڵاو لانە خان زۆر سڵاو بەخێر کاک بێی. ئارین کاک سوپاس بۆ دارا ئەم دەرفەتە زۆر سوپاس بۆ سوپاس. کەناڵی کوردساتیش کە هەمیشە ماڵێکی گەورە بۆ بۆوانی مۆرکێکی کوردەواریان هەیە زۆر سوپاس. زۆر زۆر سوپاس بەخێر بێی ماڵی کاک خۆتانە دارا کوردسات. زۆر بەخێر بێی چۆنێتی بڕیاردان لە خاڵی پیشەیەک من ئەمەوێ ببم بە خاوەن بازرگانیەکی خۆم زۆر ئەملاو لای پێکەم زۆر ئەیهێنم زۆر جار یانی هەر بۆ خۆمانەوە لەگەڵ لانە زۆر جار بیرمان لە ئیشێک کردۆتەوە ئەمنە هێناومانە برمان لە خاڵی سفرا وەستاوین ترسێکمان هەیە ئەو خاڵە چۆنە ئەو بڕیاردانە چۆنە بە چی دەست پێ بکەین؟ لە ڕاستیا کاک ئاری دانانی هەر بزنسێک لە دەرەوە ستاندەرێکی خۆی هەیە یانی بزنس چییە بیرۆکەیە ئەسڵان بیرۆکەیە و ئەبێ بە هەست هەستەکەی هەمیشە سەرکەوتووە بێ یان باشە بێ یان باش نابێ هەستەکە دوایی ئەبێ بە کردار ئەگەر بە دوایا بڕۆی ئەبێ بە کردار وە کردارەکەش لە کۆتاییا کردارەکەش لە کۆتاییا ئەبێتە ئەنجام یانی ئەنجامەکەی یان باشە بێت یان خراپە بێت ئەمە هەمومان هەر کەسێک لێمە کە دەسەکا بە بزنس سترێسێکی هەیە و بەداخەوە لێرە کەمترین خەڵک research ەکەن لەسەر دانانی بزنس و ئەو پرەنسیپانەی کە پێویستە بۆ دانانی بزنسێک کاری لەسەر ناکا یەکسەر بیرەکاتەوانێ خێرا دەستکا بە بزنس یان کارمەندێکە لە شوێنێکا و سەیرەکا شوێنەکە ئیشەکەی باشە وەڕزە بێ لە لە ئیشکردنەکەی بیر لەوە کات و خێرا بڕوا بڕێک پارەی کۆ کردۆتەوانێ بە هەرچۆنێ بە بەشێکی قەرز و قۆڵە و بزنسێک دانێ ئێمە لەگەڵ ئەوەین کە بزنس داندرێ بەڵام لەگەڵ ئەوەین کە بە پرەنسیپەکانی دانانی بزنس و هەڵسەنگاندنی تەواو بکرێ بۆ ئەو شوێنەی کە لێی دانێی بۆ ئەو کەسانەی کە کڕیارتن ئەو زۆنەی کە ئیشی تیاکەی و هەروەها چۆنێتی بە بازاڕکردن و بەڕێوەبردنی و بێ لەو بەڕێوەبردنی بەڕێوەبردنی پارەکەشی کە ئەمانە هەمووی لێکەوتن یانی لە دانانی بزنسێکە. زۆر باشە کاک دارا ئینجا زۆر کەس هەیە کە ئەیەوێت کارێکی تایبەتی خۆی هەبێت ڕاستەخۆ حەز بەوە کات لە دوکانێکی زۆر زۆر گەورە بۆ منە ئەگەر بێ دوکانێک دانێ ئەیە لە دوکانێکی زۆر زۆر گەورەوە دەست پێ بکا بڕە پارەیەکی زۆری پێ بێ و خەرجی کا لە دوکانەکەیا و دیکۆرێکی زۆر جوان کۆمەڵێک شتی زۆر زۆر جوانی تیا دانێت ئینجا بیر لەوە ئەکاتەوە سەرکەوتوو بێ بەڵام کۆمەڵی کەش هەیە ئەڵێ نا من سەرەتا بە دوکانێکی بچکۆلە دەست پێ یەکەم ئەگەر زانیم سەرکەوتووە بم ئینجا گەورەیەکەم ئینجا تۆ لەسەر ئەم دوو تێڕوانینەی کە هەیە قسەمان بۆ بکە کامیان بێت باشترە ئەگەر کەسەکە بۆ نمونە بودجەیەکیشی لەبەر دەستا بێت کامیان بکات یەکەم جار؟ لانا خان پێش دانانی بزنسەکە بۆ چ کڕیارێک ئیشەکەیت بۆ چ کەسێک ئیشەکەی تۆ ئەگەر کەسێکی quality بەرز و کە بۆ ئاستێکی پارەدار ئیشەکەی ئەبێ ئەو بزنسەی دایانێ high quality بێت و ئەو location ەی کە دیاریەکەی زۆر زۆر quality بەرز بێت ئەگەر قەراریشت داوە بزنسەکەت بۆ کۆمەڵە خەڵکانێک بێت کە ئاستی بژێویان مامناوەند و بۆ خوارەوەیە پێویست بە دیکۆر و کۆمەڵێک خەرجی زۆر ناکا لە تەواوی دنیا ڕێژەیەک هەیە بۆ بزنسەکان کە لە سەرکەوتنە ئەمەش لە لە غیابی ئەوەی کە خەڵک هەڵسەنگاندنی بۆ ناکا لە لە ساڵی یەکەمە لە سا بیستی بزنسەکان شکست هێنن و لە ساڵی دووەمە لە سا سی شکست هێنێ ساڵی پێنجەم ئەبێ لە سا پەنجا و حەوتەم و هەشتەم ئەبێ بە حەفتا و هەشتا بۆ بەهۆی هەڵنەسەنگاندنی کڕیارەکانیان یان هەڵنەسەنگاندنی ئەو شوێنەی کە لێی دائەنێن یان نازانن customer ەکانیان کێیە چۆن ئەبێ خزمەتیان کەن. بۆیە لە دانانی بزنسا تۆ ئەگەر بتەوێ خەرجیەک سەرف کەی ئایا بۆ کێ ئەکەی؟ ئەو کەسانەی کە ڕێژەی داهاتیان بەرزە پێویستیان بەوەیە خزمەتگوزاریکی زۆر باشیان پێشکەش کەی و دیکۆر و جیاوازیکی تایبەتی پێشکەش کەی یانی بۆ نمونە سەیری کەناڵی کورسات کە با نمونەیەکت بۆ بێنمەوە کلتورێکی پاراستوێتی جیاوازترە لەگەڵ ئەوەی کەناڵێکی لۆکاڵی ترە کە هەر شۆ هەر شێوازێک بێ ئیشەکە لە ستۆدیۆ جیاوازی ستۆدیا و جیاوازی کارکردنیە ئێ بزنسیش هەمان شتە ئەبێ بزانی بۆ چ کەسێک ئیشەکەی و ئەو کەسە چی پێویستە. باش زۆر جوان لە دەست خۆش. کاتی دانانی بزنسەکەیا ئیتر خۆت کۆتایی نایە وانیە بڵێی بزنسەکەم هەیە ئیتر خۆی ئەڕوا وایە ئەبێ هەڵسەنگاندن و توێژینەوە و بەدواداچوون هەبێ ئەمە ئەرکی کێیە ئەرکی خاوەن کارە یان خاوەن کار ئەرکێتی کەسانی پسپۆڕ و شارەزای وەکو ئێوە ڕاسپێرێ بەدواداچوون و هەڵسەنگاندن بۆ سەرکەوتوویی کارەکەی بکا یان لاوازی کارەکەی بکا؟ کاک ئاری لە ڕاستیا هەموو کەس نابێتە بزنسمان و چۆن ئەکرێ بڵێین یاریزانێکی تۆپی پێ چەند level ێکمان هەیە خۆ کۆمەڵە یاریزان هەن جار جار business woman یش بڵێ بەڵێ بەڵێ business woman با بڵێین business woman باشە ئەکرێت لە تۆپی پێ چەند level ێکمان هەیە بۆ یاریزان بۆی ئاسانتر تێگەی خەڵکێک هەیە ئەچێتە ناوی زوو دێتە دەرەوە هەر نایبینین ئێمە نازانین نوخبەیەکی تر هەیە ئەچێتە ئاستێکی باڵاتر وەک وەر یاریزانێکی ئاسایی نوخبەیەکی زۆر لەویش بەرزتر هەیە کاکاتە بۆ نمونە میسی و کریستیانۆ ئێستا لامین یاماڵ و کۆمەڵی یاریزانی تر هەیە بزنسیش هەمان شتە خەڵکێک دێ بە ئاسانی خۆی تێفڕێ و بەبێ بیرکردنەوە بەبێ هیچ شتێک ئەچێتە بوارەکەوە بەبێ هیچ research ێک بەبێ هیچ پلانێک زوو بە زوو ئەو پارەی پێیەتی دانی ئیفلاسەکە و ئەکشێتەوە دەرەوە هەشمانە لە مەرحەلەیەکی باشترە ئەتوانێ بەڵام ناتوانێ ئیدارەی با. ئیدارەدانی بزنس یەکێکە لە بنەما سەرەکیەکانی سەرکەوتنی بزنس. چۆن؟ خەڵکانێکمان هەیە ئەفکرەی بزنسەکەی پێیە بەس خۆی ناتوانێ ئیدارەی با. ئەبێ خەڵکی شارەزا بۆی ئیدارە با. خەڵکانێکمان هەیە ئەسڵەن خۆی ئەتوانێ بەڕێوەبردن بکا ناتوانێ ئیدارەی پارە با. چەندین خەڵکمان هەیە ئەڵێ کە لە لە تۆپا لە تۆپا بووە و ئیفلاسی کردووە. بۆ نەیزانیوە هەڵسوڕان بە پارەکانیەوە بکا یان پێی باش بوو هەر خۆی پێی وابوو هەر خۆی ئەتوانێ ئەوەش بکا و بەڕێوەبردنەکەش بکا و مارکێتین و بە بازاڕکردنی پێ بکا و خۆی پێ زیرەکە لە ڕاستیە بزنس ئەبێ level بە level و بەپێی بەرزبوونەوەی تۆ خەڵک بەکاربێنی و بتانی ئەو کۆمپانیا و ئەو کەسانەی شارەزان لەم بوارە بەکاریان بێنی بۆ خزمەتکردنی پڕۆژەکەت. زۆر باشە کاک دارا ئینجا بێگومان بۆ ئەوەی کەسێک کە بزنسێکی تایبەتی خۆی هەبێ وەکو تۆ باست لێوە کرد وا باشترە پێشتر research ێ بکات و پلانێکی باشیشی بۆ دانەبێ بە دڵنیایەوە ئەو کەسانەی کە بزنسەکە دانێن لە خەیاڵی خۆیانە و لەو research ەی کە کردویانە 100% پێیان وایە کە ئەم دوکانە بۆ ئەم شوێنە زۆر زۆر گونجاوە و پلانێکیشی داناوە بۆ ئەوەی کە سەرکەوتوو بێ کارەکەی بەڵام ئیتر هەر ئەوەنەی دوکانەکەی کردەوە ڕاستەوخۆ چاوەڕێی ئەوە ئەکات کە قازانجێکی زۆر وەرگرێت بۆ نمونە ئیسفادەیەکی زۆر بکات لەو کاتەیە بەڵام ئەبینی پێچەوانەکەیەتی ئینجا پرسیارەکەی من ئەوەیە چی وا کات کە بۆ نمونە ئەم کەسە پرۆژەکەی سەر نەگرێت سەرکەوتوو نەبێت چی بێتە هۆکاری فەشەل پێهێنانی ئەم بزنسێک کە ئەم دایناوە کە پێشتر ئەو research و پلانەشی بۆ دانابێ. یاسایەک هەیە لە بزنسا بۆچی بزنسەکەی تۆ بۆ بەدەستهێنانی پارە و بەدەستهێنانی کڕیار ڕاستیەکەی لێرە کەمن ئەو کۆمپانیانە و کەسانێک کە پشت بە research ێکی ئەکادیمی زۆر professional انە ئەبەستن بۆ دانانی بزنس یعنی هەڵەسێ ڕاوێژ بە دوو کەسەکە ئەو زۆری نەشیان ناچم بە کەسی زۆر شارەزای بکەن هەر لە ناو خێزانەکەی خۆیان ڕاوێژ بە ڕاوێژەکەکە و وە خێزانیش کاریگەری هەیە پێ وەڵا ئەو شوێنەم زۆر زۆر پێ باشە بەبێ بزانێ ئەم شوێنە کێن ئەو کەسانەی چێ تایە ئایا موچەخۆرن ئایا کەسانی ئەتیادین ئایا کەسانی خەڵکانی دەوڵەمەنن ئایا ئەم شوێنە بۆ بۆ کارە گونجاوە ئەزانی یەکێک لە لە گرفتەکانی وڵاتی ئێمە ئەوەیە خەڵک research ناکا دۆستمە بۆ ڕەفیقمە بە بزنسی داناوە نیو ملیۆن دۆلاری تێچووە لەسەر یەک لا دیواری مەترێک ینی دیوارەکە بۆ مەترێک هاتۆتە دەرەوە پێش بزنسەکەی و پڕۆژەکەی فەشەلی هێناوە کەسێ نەبووە پێی بڵێ کاکە ئەم ئەم شوێنەی تۆ دادناوە ئەم location ە تا سارێک یان تا ئەو customer انە یان ئەو client انە لێی دەرنەچێ ناتوانانی بیبینێ کەواتە ئەم پڕۆژەیە لەسەر خاڵێکی زۆر بەسیت نیو ملیۆن دۆلار نیوەی بە بایە ڕۆی یانی ناڵێن هەمووی بەڵام بەشێکی زۆری ئێمە گرفتێکمان هەیە هەموو شتێک هەر خۆمانین ئێ خەڵکێک هەیە research ئەکات لەسەر خاڵی زۆر زۆر ورد پڕۆژەکە فەشەل پێ ئەهێنێ یانی من دۆستێکم وتی کاک دارا ئەمەوێ ئەو پڕۆژەیە لەو شوێنە بکەمەوە لە لە یەکێک لە شوێنەکانی سلێمانی. حسابی U-turn ی سەیارەم کرد یانی هەموو هەموو خاڵەکانی positive بوو. بێگومان ئێوە وردتر ئەڕواننە بوارەکە. U-turn ێکی سەیارە هەبوو ئەبوو کە کە کڕیارێک بڕواتە U-turn ێکی زۆر سەرەوە بگەڕێتەوە بۆ ئەمە ئەمە گرفت بوو لە سەرووترەوە پێویستی ناکرد بگەڕێتەوە لە هەمان چەشنی بزنسەکەی ئەو هەبوو کەواتە ئەم بزنسە پڕۆژە پڕۆژەیەک نییە لە داهاتووە گەشە بکات سەرکەوتوو نابێ ئەم خاڵە وردانە ڕەنگە خەڵکی زۆر ئاسایی درکی پێ نەکا بەڵام ئەو خەڵکانەی کە وردن و موختەسن و پڕۆ پڕۆ ئینێکیان هەیە لەم بوارەیا professional ێکیان هەیە ئەتوانن بە تەواوەتی وردەکاری تەسلیمی تۆی کەن و نەیەڵن ئەو زەرەرە گەورەیە بکەی. باش لە ئەم ناوچانەیا ئێستە بابەتێک هەیە چاولێکەری زۆر گرفتی بۆ بزنس دروست کردووە کاک دارا ڕیستۆرانتێک دانێ ڕیستۆرانتەکەی ماشەڵای لێبێ قەرەباڵغە و کەسانێک ڕووی تێکەر منیش یەم ڕێک لە تەنیشتەوە ڕیستۆرانتێکی تر قوتەکەمەوە چاولێکەری لە بزنسا تا چەنە مانا بە داری گۆڵەکەیە؟ تەبعەن دەردێکی زۆر کوشندەیە لە بزنسەکانە و بە تایبەتیش ئابووری کوردستانی گرتۆتەوە زۆر بە فراوانی ئێستا کاتێک ئەبینێ کڕیارێکی زۆر لە shop ێکە یان لە ڕیستۆرانتێکە یان لە هەر براندێکایە ئەمیش پێی وایە بیکاتەوە بە هەمان چەشنی ئەو تۆزێک ترش و خوێیەکا بە دەردی کوردەوارێکی خۆمان ئەڵێ بەس لە ڕاستیا مەڕ کارێکی ڕاست نییە خۆی دانانی بزنس ئێمە بە هەموو شێوەیە لەگەڵی بەڵام چاولێکردن لە بزنسا و کۆپیکردنەوەی بزنس هەیە لە دنیا بەڵام بەم شێوارزەی ئێرە نا یانی ئەکرێ تۆ کۆپی بکەیتەوە بەڵام نوێگەری تیا بکەی ڕاست جیاوازی تیا بکەی تەنانەت بزنسمان هەیە کورسیەکانیشی یەک شتە. یانی ئەوە ئاساییە ئەگەر تۆ research بکەی لەسەر بزنسێکی خەڵکێکی تر بزانی نەقسەکانی چیە تۆ بێی لای خۆت پڕی کەیتەوە هەمیش ئەمە هەیە؟ بەڵێ زۆر زۆر normal ە ئەکرێ تۆ بزنسێک هەیە ئەبینی خەلەلی تیایە و خزمەتگوزارێکی باش پێشکەش ناکا خواردنەکانی بەپێی پێویست نیە و قەرەباڵغیشە ئەتوانی تۆ لەو جوانتر پێشکەش کەی لەو جوانتر دیکۆر کەی لەو جوانتر خزمەتی خەڵک کەی لەو جوانتر بەرەو پێشی بەری بزنسەکە قەیچەکە بەس نەک تەنانەت خەڵکمان نەیە ئێستا هەیەتی پرۆژێکی زۆر زۆر جوانە لە تەنیشتەوە هاتووە بە تەنیشتی کوردێتی و بە بچووکتر ئێ چییە خۆی بۆ منە دەم مشتری هەیە لەو لەو زۆنەیە ئێم دەیە گریمان دابەشە بێ پێنجی بۆ تۆ پێنجی بۆ ئەو کەواتە ئەویش فەشەلێنێ و تۆش فەشەلێنی بەس ئەگەر تۆ بتوانی customer ێکی زیاتر لەوەی ئەو بەشێکی ئەو بەشێکی خۆشت بیهێنی بە خزمەتگوزاری و بە نوێگەری و بە هێنانی کاڵای تازە و با پێشکەشکردنی جیاوازیەکی تر لە بزنسەکە هەم خزمەتە بە یەکەی هەم خزمەتە بە خۆتی یەکەی نەک ئەوەی لەسەر حسابی ئەو ئیشکەی بۆی کڕیارەکانی ئەو کەم کەیتەوانە یانی نمونەیەکی زۆر وازحە پێ بڵێم ئێستا لە دنیای ئێمە مارکێت بە تایبەتی لە سلێمانیا زۆر زۆرە ینی mini market و مارکێت گەڕەکێکی وەکو کورسات سەر و 20 مارکێت با عادەتەکە ئەوەنە زۆرە نەیڵێم بەس لە گەڕەکێکی وەکو کورساتە هەیە ئیتر خۆ حسابکە چەند ماڵە لەوە چ پێنج ماڵە مارکێتێکی بەرکەوێ هەر خەڵکۆڵێ ئەو بۆ فڵان کەس قەرەباڵغە خێرا لە تەنیشت دانێکی ترێکاتەوە ئەمە فەشەلێنێ دڵنیابە ناتوانێ و ئیدارەی بە و پارەی مارکێتیش دایمی موفتە لەبەر دەستایە نازانی کەو پارەی ئی خۆت نییە بەکاری هێنی کابرا دوای ماوەیەک فەشەلێنێ خۆشی و دوانی کەش بەخۆی فەشەل پێنێ لە ئیشەکەی. باشە کاک دارا ئینجا شتێکی تر هەیە بۆ نمونە ئیش کڕینەوە کەسێک کە بینێت ڕێستۆرانتێک لۆد و قەرەباڵغیەکی زۆری لەسەرە ئەچێت ئەیکڕێتەوە ئەڵێت ساحێبەکەی فرۆشەی تر بەهەر هۆکارێک بێت ئەیکڕێتەوە بەڵام هەر ئەوەنەی کە ئەم کەسە کڕیەوە ئەبینی ئەو لۆد و قەرەباڵغی و ئیسفادە زۆرەی کە پێشتر کردویانە نایمێنێت چی ئەبێتە هۆکارێک بۆ فەشەل پێهێنانی ئەم بوارە خۆ پێشتر خەڵکانێکی زۆر بوون بە موشتەری ئەو شوێنە و سەردانیشیان کردووە بەڵام بۆچی دواتر ئەگۆڕێت ئەم بوارە؟ بزنس وەک مناڵ بەخێوکردن وایە، مناڵێک کە بەخێوی ئەکەیت لە مناڵیەوە لەگەڵتا گەشە ئەکا و ئەزانی چۆنە خو ڕەوشتەکانی چیە کەی توڕە ئەبێ کەی بێتاقەت ئەبێ کەی باش ئەبێ کەی دڵخۆش ئەبێ بەچی جیاوازترە لۆی تۆ یەکسەر مناڵێک بێننە بەردەمت کەسێک بێنن شانزە حەڤە ساڵە بڵێن ئەمە تەعامولی لەگەڵا بکە ئەو کەسەشی کە لەگە بزنسێکا دەست و پەنجەی نەرم کردووە و ڕۆیشتووە لەگەڵی و خۆی گەشەی پیاوە جیاوازە لەوەی کەسێک پارەی پێیە و دێتە سەر حازری یانی هەموو هەمیشە پارە نابێتە هۆی ئەوەی بزنسەکەت گەشە بکە یان بتانی سەرکەوتوو بی چونکە زۆر زۆرمان هەن ئەوانەی کە پارەشیان پێ و سەرکەوتوش نین هەمیشە هەر دۆڕاون هەر شکستێنەنە بۆ خۆیان گەشەیان نەکردووە ینی لەگەڵ ئەو ئەزموون و ئەو کە بەرز و نزمیانەی بۆ بزنسە تووشە بێت ئەو کەم و کوڕیانەی تووشە بێت ئەو قەیرانە ئابووری کە لە ئێستا هەیە بەرگەی ئەگرێ ئەو تەکنیکی نییە هیچ جیاوازێک نادۆزێتەوانێ و خۆی ئامادە ناکا بۆ ئەو ڕۆژەی کە گرفتێک دروست بێت لەم بزنسە یان لە ڕووی. شێفێکەوە یان لە هەر با ڕیستۆرانتێ بڵێن یان بۆ نمونە پۆشاکێک بڵێن ئەم کەسە دەست و پەنجەی نەرم نەکردووە لەگەڵم ئیشەیە کەواتە کڕینەوەی بزنس ناڵێن غەڵەتە ئەکرێ هەنێ جار بیکڕیتەوە و کابرا شارەزایی هەبێ و پارەی تیا سەرف بکا و جوانتری بکا بەڵام بەشی زۆریان غەڵەتە بن. ئێستا لە قەیرانین دوا پرسیاری من لە قەیراناین و ئیتر ئەوەی تر کەمی موچەیە و بازاڕ گەرمی پێوە نییە و سارد و سڕە خەڵکانێکن لە قەیرانان و لە نێو بزنسان چۆن ئەم قۆناغە تێپەڕێنن؟ جاک ما وتەیەکی هەیە ئەڵێ کردنی مارکێتینێکی خراپ باشترە لە نەکردنی. ئێمە لە قەیرانە هەمیشە باوەڕێکمان هەیە ئەڵێن خەرجی کەمەکەینەوە لە ڕاستیە مارکێتین کردن بە بازاڕکردن بۆ براندێک بۆ ئەو کەسانەی کە ئەقڵیەتێکی بزنسیان هەیە قەیران کاتی خۆناساندنە قەیران کاتی بەدەستهێنانی کڕیاری دڵسۆزە کاتێک کە قەیران هەیە زۆر بە ئاسانتر ئەچیتە ناو خەڵکەوە زۆر بە ئاسانتر گەشە ئەکەی زۆر بە ئاسانتر ئەناسێنرێی بۆ خەڵکی پاشەکشە ئەکەن پێیان وایە ئێستا بارچی سەرف بکەی سوودی نییە بەڵام لە ڕاستیە تۆ ئەگەر بتوانی ناس خۆناساندنێک کەی بۆ نمونە بە نمونەی هێڵمەوە بە سپۆنسەرکردن لە سۆشیال میدیایە بە 2000 دلار بتانی ئەو target ی خۆت لە قەیرانێکا بیپێکی چونکە کەمترین خەڵک سپۆنسەرەکە ڕەنگە لە کاتێکا کە زۆرترین خەڵک سپۆنسەرەکا و بازاڕ خۆشە بە 5000 دۆلاریش نەگەیتە ئەو target ە نەگەیتە ئەو ئاستەی کە خۆت دەتەوێت بۆیە لە ڕاستیە لەم قەیرانە خەڵکانی زیرەک ئەوانەن کە زیاتر و زیاتر بە بازاڕکردنەکەن و کڕیاری دڵسۆزی خۆیان بەدەست ئێنن چونکە کڕیارەکانی ئێستا ئەوانەی کە پارەیان پێیە زۆر وردتر کڕینەکە ئەنجامەدەن زۆر بە دیقەتر نایانەوێت خەرجیە بکەن سوودی نەبێت ڕەنگە تۆ چووبیتە شوێنێکەوە پارەیەکی باشت پێ بووبێ بیرت نەبووە شتێکت کڕیوە وتوتە زۆر ئاساییە بە بە کەڵکیش نییە ئەیکڕم بەس کاتێک کە قەیرانێک هەیە ئەڵێ ئەم شتای بێ بیکڕم سوودی تەواوەتیم پێ بگەیەنێت بۆیە دڵنیا ئەبی تۆ لە کاڵای quality و پڕۆژەیەک هەڵەبژێری کە زۆر دڵنیای لە quality ەکەی. دەست خۆش بێت کاک دارا هەرچەنە پرسیاری زۆرمان مابوو چونکە بابەتەکە زۆرتر هەڵەگرێ بەڵام لەبەر نەبوونی کات کۆتایی بەم بەشایەنی دەست و چاوە خۆش بێت سوپاس بۆ زانیاریەکانت. دەست خۆش بێت زۆر سوپاس ماندوو کاک نەبیت یاری دەست زۆر خۆش. سوپاس لانە خان سوپاس بۆ ئێوە.